بوونی سەگی بێلانە لە کۆڵانەکانی سلێمانی بە تەواوی هاوڵاتیانی بێزار کردووە و چەند ساڵێکیشە ژمارەیان ڕوو لە زیادبوونە. هاوڵاتییەک دەڵێ، لە ترسی سەگی بێلانە ناتوانن بە شەودا لە ماڵەوە بچنە دەرەوە و مەترسی لەسەر منداڵەکانیشیان هەیە. بوونی ئەو سەگانە لە گەڕەکەکانە بەڕاستی مەترسییەکی زۆری لەسەر هاوڵاتیان دروست کردووە. چونکە ئەیبینی لە زۆربەی گەڕەک و لە زۆربەی شوێنەکان ئەیبینی سەگەکان لە ڕاستیا لەبەر برسێتی و لەبەر بەڕاستی یاری باریان خواردن و تەندروستیان و زۆر باش نیە، پەلاماری خەڵکێن، یاری لە زۆر گەڕەک بینیومانە پەلاماری مناڵێن، پەلاماری خەڵکێن، بوون بەهۆی بێزاری خەڵک. بەڕاستی ئەگەر خۆ ئێمە ژینگە پارێزین، ئاژەڵ پارێزین، حەزەکەین ئاژەڵ هەبێ لە وڵاتەکەمان. زۆر جار بڕوا بێ بەیانیان زوو کە بۆ نوێژی بەیانی ڕۆی، بڕوا بێ بە حەزەرەوە ڕۆیت. یانی کابرای بۆ نوێژە بێ جاری وایە دارێ شتێ لەگە خۆتا بەری نەبی ئەومانە حەزەرەکەی تو کاتسی سەگەکانی لێیە کاتێک زانی لەوانەیە ئەو سەگە بێ بە خەیاڵە یا سەگەکە نەخۆش بێ یا سەگەکە هین نەبێ، ئەوانەیە بازێ سەگەی هار بووە کە تووشی نەخۆشی هاری ئەوانە بوو، لەوانەیە پەلاماری خەڵک بە بێ بە مای زیان بۆت، بێ بە مای زەرەر بۆتەوە. بەڕاستی ئەوە شتێکی خراپە. کۆلێژی پزیشکی ڤێتەنەری زانکۆی سلێمانی پرۆژەیەکی بۆ چارەسەری سەگی بێلانە ڕاگەیاندووە. پڕۆژەکەیان بە شێوەیەکی زانستی ئەنجام دەدەن و لە کۆڵانەکان کۆیان دەکەنەوە و دەبرێن بۆ شەڵتەر. سایتێکمان داناوە، لە ڕێگەی ئەو سایتەوە خەڵکی زانیاری داغڵ ئەکا بۆ سایتە و داواکاریەکانی ئەنێرێ، ئێمەش بەپێی ئەو داواکاریانە زۆرترین داواکاری لە چ گەڕەکێک بێ ئێمە چین بۆ گەڕەکان. ئێستا ئەمڕۆ هاتوین بۆ کازیوەیە کە زۆرترین داواکاری هەبووە لە ڕێگەی خەڵکی ئەم گەڕەکەوە، خۆیان لە سایتەکەیان پڕیان کردۆتەوە و داوایان کردووە کە ئێمە بێینە ئێرە. ئێمەش خۆشبەختانە هاتوین بۆ ئێرە و ڕۆژانە چوار گروپ دەرەچین، دوو گروپ بەیانیان و دوو گروپ ئێواران و ڕۆژی بڵین لە 7ی بەیانەوە دەست پێ ئەکەین بۆ 12ی نیوەڕۆ گروپێکمان، لە 1ی نیوەڕۆ تا 6ی ئێوارەش گروپێکی ترمان دەست پێ ئەکەن و سەگەکان بە شێوەیەکی professional انە و کە بە حوکمی ئەوەی کە ئێمە هەم دکتۆریشین و هەم خوێندکارەکانیش یارمەتیدەرمانە بن، هەموومان پێکەوە بە شێوەیەکی ئەکادیمیانە و professional انە سەگەکان کۆکەینەوە و ئەیانبەین بۆ shelter. پڕۆژەکە لە تیمێکی 40 کەسی پێکهاتووە و لەسەر خواستی هاوڵاتیان دەچن بۆ گەڕەکەکان بۆ کۆکردنەوەی سەگەکان. هەر سەگە بێچووی هەبێ بێچوەکانی یەکەم جار هەڵدەگرینەوە بە نیازی ئەوەی کە دایکی ڕاکێشین بەرەوڕووی خۆمان بۆی دایکی بگرین. هەر کاتێک کە دایکیمان نەگر بێچوەکان لە کوێ هەڵمانگرین یا بۆیان دانین و دایکانە ژین بۆ نەگەر سەگێ ببینین سکی هەبێ سک پڕ بێ نایگرین مەجی لێ ناین. خۆی خەڵک زۆر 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 بێزار بوو لێیان. من لە خۆم لە گەڕەکی خۆمان دەست پێکەم زۆر زۆری لێ شەوان نام چنە دەرەوە خەڵک بۆ مناڵ کێشەیە ژینگەشیان پیس کەوت تا حەدێ. لە سلێمانی ژمارەیەکی بەرچاو سەگی بێلانە هەیە، بەهۆی زاوزێشیانەوە بەردەوام لە زیادبووندان، سەرەڕای پڕۆژە و هەنگاوەکانیش، بەڵام بەڵێنی بنبڕکردنی دیاردەکە تا ئێستا بە تەواوی نەدراوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.